لۆ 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 لەبەر چ؟ لەبەر چ؟ بە قوربانی کونی دڵت بم. لۆی نە قوربانت بم ێ باش بووی؟ جێمن کە نیگایەک نیگایەک الله مای گاد. شنو هذا النقاي يا حبيبي؟ واي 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 تفي بە قوربانت بم. زۆر پەمە پەمە بووە. چ شەرمنی، کەس نەدەتناسێم دەتناسم، کەس نەتناسێم دەتناسم. والله مردم باز ڕژام. ئۆی جان جان، بەقوڕانی زگم یە زگمی سپیۆنمە کاک. من نەبوو. حیاتی کورە سەرت دەخۆ ها. بەرگەکەی من نەبوو. کورە پیام لێ دەست لۆ دەگریتنەوە بەڕاستە بەخوا ئەوەندەم برسیا باشە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیەتی من داوایەک دەزانم، هەر کەسێ بەو وشەیە داوای هەر شتێ لە خوا بکە، خوای گەورە ڕەدی ناکاتەوە، ئەویش لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. مارسێلۆی کورتان دیتیا؟ ئەو مارسێلۆی کورت قژ لە ئەزی واتمە دەست لێدەم، کاربانک دەست لێدەم. کارەبا نەتگری. ئەڵڵاش ئەو کو دەشۆی خوا؟ قورعان بەخۆش برێم چ وە احتیاج وش خەرج دەشۆ. ئەخەوە دویاتێک ناچ لە کاتی شتنێ زڵفت ماری گرێ گرێ. ئەڵڵا جوانە. دڵی دڵ قوربانی هاتینە سۆران. سڵاوی سڵاوی خواتان لێ بێ، چۆنن؟ پێشەکی بەخۆتان جوانن، بەخۆتان دڵن، دەزان بێست ئەوە دەرێن. ئەرێ وەڵڵایش بە قوربان دەم، شەرمەزار بۆ عەزیزی منن. هەینیتان پیرۆز، بە هیوای ڕۆژێکی خۆش و گەشاوە و باش لە بۆم لەیەک. کۆ اسمی دەگری. ماما ئۆ چ ئۆمەری ئەتو، ئەتو چ ئۆمەری ئەتو. ئەدی ئەدی، ناوەڵا لە من نا، لە خۆت جوانە. ئەم بەس بە قوربانی خەسوم دەم مەرەوەندە زۆر. خەسو نیشتیمانە. خەسو نیشتمانە. مامە. قورباندم. ئەتوش پانکەوە. زۆر تەبعەن خەسوی ئەو شتانە دەبین، تۆ لێ قسە گەورانە دەکات. کورە تلۆندە جوانی، ئەی بە قوربان دەم. ئەرێ والله دەرێ گوڵی گوڵ، پیرۆز بی. باشە یاڵە خۆت جوانکە چیۆ زاوا گوڵە جەکاوەرە ماچە چم دێ. ڕەبی پیرۆزت بی. ئۆه بە قوربان دەم. ئێ دیسان گوتی ئێ کاکە، شەپەکەم لێدە، شەپەکەم لێدە. ئای کورە کورە زۆر. ئای ڕەبی پیرۆز یەک ناڕێ. ئەی چەند جا کاتم شام کە والله قۆسترین زاوا بتخۆمەرێ والله. کاکە لە بۆ هەر بۆنەک و هەر حەفلەک و هەر بابدەنێ بێتن و تەرەرەرەن تەرەرەرەن تەرەن تەرەن. ئەڵڵا هاتینە دوکانی ئەلەکەی جان جان جان. کرۆ چیەوە عەلی ئەو شتانە دەم و لێکوان دانایە؟ ئەوە چیە ئەو شتانە؟ هیچ خۆش نییە. جەماعەت دوکانی حەلەکەی ئێستا گۆڕیتی ئینایتیا ئەو دوکانەی باشە. بە جدی شتەکانی زۆر زۆر quality و quality کەشی زۆر زۆر بەرزە و بەو شتانش هەر مەخەرەتێن کە مەسەلەن کابرا دەرێ کاکەوە لە جیان پازدەی بوویتەوە ئەوەندە و نازانم چ. شتی original ە چێن دەرا. ئەنگۆ هەموو کات شتی original و شتی خراپ لێک جیا بکەنەوە دڵنیا بن ئەوەی original بی تەنیا لەکن عەلی. هاوڕێیان وەزە پێشتر دوکانی هەلەکەی خۆمان بە ناوی لیدیڤا کۆسماتیک بوو بەس ئێستا ناوەکەی گۆڕیا کردیتە نیل. باشە هەر لە تابلۆ مۆڵیشە لە قاتی هەر ئەلێدا ما فا لە ڕسمە ڕاوەستای. شۆک بوویمە. ما شۆکم. ئەوە تەمام هیچ کە لێ نەکەم چکوا دەبی هونەرمەند. بەس وعدی ناو کلیپەکەش وەل لێکەوە. چاوەڕوان بن کلیپەکەی مامە شێرۆی بڵاو دەبتەوە ئیشاڵڵا شتەکی زۆر زۆر ڕاپکرێ بە قوربان دەبێ سوورەی خۆم بە جدی شتەکی زۆر ناوازە دەبێت ئیشاڵڵا تەبان بە پاڵپشتی خوای گەورە ئەوجا ئەو کەسانەی کە ئەمەیان زۆر خۆش دەوێ کاک میران بە قوربان دەماشا ئەو جەرگت بخۆ surprise ی من تایبەتە مامە شێرۆ. ئەرێ وەڵا ئاگام لێیە. ئەوجا ئیشاڵڵا شتەکی زۆر زۆر جوان و perfect دەبیتن چاوەڕوان بن لە داهاتووەکی نزیک شتەکی زۆر ڕاقی زۆر زۆر تایبەت. ڕێگە لە ماندووبوونە. ئەرێ بە قورعان دڵنیابن جوان دەبی.